بەسەرهاتی کورت. بە گوێرەی توانای خۆم توانیم بەسەرهاتی کورت بنووسم، لەبەر ئەوەی ئەوەندەم داغ لە دڵیدایە، لەبەر ئەوەی ئەوەندەم غەمی ئەو کوردەیە، جا نازانم بە چ زمانێک، بە چ نەوعێک داخی دڵی خۆم هەڵڕێژم. جێژنە هات و خۆزگە خۆزگە شادی با جێژنانەکەم دەست لە ناو دەست یەک دواندن خۆش ببا سەیرانەکەم ئاڵای ئاشتی هەڵکرابا تێک شکابا دوودڵی ڕاپەڕیبان بۆ مەبەستم لاوی کوردستانەکەم. شێواو بە تایبەتی لە قەڵازێن باسی ئەوەت بکەم لە هەشتاکان تەمان هەشتاکان پێش نەوەتەکان بووە لە هەشتاکان کە ڕاپەڕین کراوە و یەکەم کەس قەڵازێ کردوێتی بەڵام بە زۆری شێوای ڕەحمەتی بووە. یەکگرن تا سەرکەون یەکگرتن سەرکەوتنە خۆ نیفاق و دوودڵی عەیبە عارە مردنە پیاوەتی و غیرەت بەراستی پشتی یەکتر گرتنە یەکیەتی سەخت و بەتین هۆی نەمانی دوشمنە. وە کوردپەروەری شێواویش دەتوانم بڵێم گەورەترین کوردپەروەر بووە لە مەنتیقەی مە و بە کڵۆڵی ژیا و بە بێ داری و بە نەداری و بە بێ سەرمایەی سەری نایەوە زۆر بەداخەوە نەدار بوو زۆریش. تەواوی خەڵکی ڕانیە، قەڵادزێ، کوردستان بە گشتی قەرزداری مامۆستا ئەحمەد شێواون. حکومەتی هەرێمی کوردستان زۆر زۆر قەرزدارێتی. چونکە ڕاپەڕینی 82، 84، ڕاپەڕینی 91 هۆنراوەکانی مامۆستا ئەحمەد شێواو بوو کە وای لە خەڵک دەکرد زیاتر جۆشتر بن، بە جۆشتر بن، وای لە خەڵک زیاتر بێنە سەر جادە. کچان و ژنان زیاتر لێی کۆدەبوونەوە و گوێیان لە هۆنراوەکانی ئەو دەگرت. خوایە هەتا کەی کورد دەبێ وابێ ئەستێرەی شادی لە ژێر هەورا بێ. هەتا کەی کورد دەبێ وابێ ئەستێرەی شادی لە ژێر هەورا بێ. هەر کورد بێ کەس و دیل و داماوە هەر کاروانی کورد لەگەڵ جێ ماوە هەر کورد دەست و پێی کەلەپچە کراوە لە ژێر باری غەم پشتی چەماوە هەر ڕێگای کوردە سەخت و هەورازە پڕ دڵک و داڵ و ورچ و بەرازە هەر ڕێگای کوردە سەخت و هەورازە پڕ دڵک و داڵ و ورچ و بەرازە هەر ژنی کوردە ڕۆڵە ڕۆیەتی هەر ژنە کوردە ڕۆڵە ڕۆیەتی هەر ڕۆڵەی کوردە بابە ڕۆیەتی. هەر کیژی کوردە کاکە ڕۆیەتی. شێواویش بۆ کورد گری و ڕۆیەتی. ئەوەی گوێ بداتە ئەوەی کە ئەمە چەند مەترسی لەسەر دروست دەکا ئەوانە ئەم شعرەکانی خۆی کە هەمووی شعری بەرگری و شعری نیشتیمان پەروەری و بەگژداهاتنەوە بوو شعرەکانی دەگوتن و بێ سڵکردنەوە ئەمە یەکێکە لە هەڵوێستە جوان و جوامێردەکانی ئەو پیاوە. شێواو خۆی نەدۆڕا، شێواو شەعری بۆ پارە نەدەگوت، شێواو خۆفرۆش نەبوو، ڕۆژێک لە ڕۆژان ئیش یەک شتی بۆ سەرکردایەتێکی نەگوتووە ئیلا بۆ قازی محەممەدی ڕەحمەتی کە زۆر بەداخەوە بوو، زۆریشی باس دەکرد وەخت خۆی کە لە شعرەکەیدا کەمێکم لەبیرە دەڵێ بەیانی بوو پێش ڕۆژهەڵات دیتم تەیرێک دەفڕی دەهات. بەیانی بوو پێش خۆر هەڵات دیتم تەیرێک دەفڕی دەهات. تەیرم ناسی گەلێک مات بوو باڵ بە خوێنی مەهاباد بوو. هات پێی وتم بە بێ دەنگی ئەرێ کوردنی وا بێ دەنگی؟ بۆ نازانی لافاوی خوێن کوردی بردن بێ سەر و شوێن تەناف و دار هەڵخراوە ملی قازی پێدا کراوە. عام بە دەردی گۆران وتەنی لە ناو لە ناو ئەهلی بەدکردە کوانێ قەدری سنعەتکار وەکوو عەکسی قەمەر وایە لە ناو حەوزێکی خندا. دەزانن بۆچی شێواو و کڵۆڵن؟ بۆ بێکەسیتان دانگ و کۆڵن. بۆ ژێر پێی ئێوە من خاک و خۆڵم. ئەگەر ڕاست دەکەم دیارە من زۆڵم. کە لە قەڵادزێ لە ساڵی 82 ڕاپەڕین کرا، یەکەم کەس شێواو، تەبعەن ئەو دەمای لێرەوە دوای ماڵی گواستەوە بۆ ڕانیە، دەهات جەمەدانەکەی دەخستە بن سەری و دەستی بە کوردایەتی دەگوت. بە تایبەتی کە تە لەبەر دەگەڕان و هاوار هاواریان دەکرد، هاواری دەکرد دەیگوت نیشتیمان مژدەت دەمێ شۆڕشی ئەو جارەمان هێز و نەتلەی دوژمنانی خستە لەرزین و لەبان. هێندە بۆ سووک و ڕەزیلە، پڕ لە عەیب و عیبرەتە. خۆ هونەر دیارە بە ڕاستی ڕەوڕەوەی پێشکەوتنە، پێچەوانە تێک شکاوە ورد و خاش و لەت لەتە. بۆ نەزانان وا دەزانن هیچ هونەر سوودی نییە، بیر و بڕوایان بە جارێک هەر بە پارە و سەروەتە. سەد ناو و ناتۆری سووکی بێ خەتا لێ هەڵدەدەن، پێی دەڵێن شێتە و گەڕیدە تووشی دەرد و عیللەتە. چەند هونەرمەندان دەبینم گێژ و تاشتی لۆمەنە، هێندە زۆرە ئاخ و داخیان مەرگی خۆیان حەسرەتە. هەر قەومێ جەهل و نیفاقیش ڕێی خەباتی گرتبێ، تێکی نەشکێنێ و بمێنێ خۆ ڕزگاری زەحمەتە. جا کە وابوو توخوا کوردە گوێ بدە ئەم وەسێتەم جەهل و نیفاق تێشکێنە ڕۆژی هەوڵ و هیممەتە خوایە ئەو فکرە خراپە مێشکی کوردی بەربدە بێتە ڕێمان خێر و خۆشی لا بچێ ئەم جەهلەتە من کە شێواوم لە داخی ئیش و کاری ناڕەوا گوێ نەدەم بەو باس و خواسە چەند بنووسم فرسەتە. مامۆستا ئەحمەد شێواو لە ماڵ لەسەر جێ کەوتبوو، ئێمە لەگەڵ کۆمەڵە برادەر چووین جوان شوشتمان، جلێکی جوانمان لەبەر کرد. ڕێوڕەسمێکی زۆر باشمان بۆ کرد، لەسەر عارەبانەیەکمان دانا، عارەبانەکەمان ڕازاندەوە و بە ڕێپێوانێکی هێمنانە و جوان هێنامانە بەردەمی هۆڵەکە. لە بەردەمی هۆڵەکە کارێکی شانۆییمان بۆ کرد تا هێنامانە ناو هۆڵەکەی. قردێلەی هۆڵەکە کە فکرەی من بۆ ئەوە بوو نەیتوانی مقەستەکە بگرێ منداڵێک هات، کەواتە ئەو منداڵە درێژەپێدەری خەباتی مامۆستا ئەحمەد شێواوە. هێنامانە ناو هۆڵەکە. لەبری سامفۆنیایەک، لەبری مۆسیقایەک، هۆنراوەکانی مامۆستا ئەحمەد شێواو لەناو هۆڵەکەدا دەنگی لێدایەوە. مامۆستا ئەحمەد شێواومان هێنا لە شوێنێکی گۆشەیەکی بەتاڵمان دانا. سەیرم کرد دەگریا، توانای قسەکردنی نەبوو، فرمێسک بە چاوەکانیدا دەهاتە خوارێ. کۆمەڵێ برادەر پرسیاریان لێکردم وتیان باشە بۆ ڕەسمی مامۆستا ئەحمەد شێواوتان نەکردووە؟ لە وڵامدا پێم وتن مامۆستا ئەحمەد شێواو لەبەرچاوتانە. هونەرمەندان و شاعیران ئەوە ژیانیانە لە سایەی ڕاپەڕینەوە کە توانای ئەوەی نیە بچێتە لای دکتۆر. کۆمەڵێک بەرپرس ئەو کاتی هاتن سەردانیان کردین مامۆستا ئەحمەد شاویان بەو شێوەیە بینی پێم وتن وتم دکتۆرەکە وتیوێتی 25 وەرەقە گە بدرێت 20 بۆ 25 وەرەقە ئەو کات پێم وایە هیچی واشی نەدەکرد دەیتوانی گورچیلەکانی هەم بۆ بگۆڕدرێت و هەم گورچیلەکانیشی بۆ بشۆرێتەوە بۆی بتوانێت ژیانێکی ئاسایی بژێتەوە. تەواوی ئەو کەسانەی کە لەوێ بوون بەرپرسان پەیمانیان دا کە دوای پێشەنگاکە ئەوان بتوانن هاوکاری مامۆستا ئەحمەد شێواو بن. کە پێشەنگایەکە تەواو بوو مامۆستامان بردەوە بۆ سبەی من چووم سەردانی هەموو ئەو کەسانەم کرد کە وەعدی ئەوەیان دابوو کە پارەی بۆ سەرف بکەن، بەڵام بەداخەوە هەریەک بە جۆرێک خۆیان لێ دزیەوە. حکومەتی عێراقی زۆر بە هەستیارەوە مەعامەلەی لەگەڵ قەڵادزێ دەکرد کە قەڵادزێ بەڕاستی کوردایەتی تێدا بوو، جم و زۆڵی تێدا بوو، هاندەرەکەشی ڕاپەڕینەکانی بە زۆری شێوای و ڕەحمەتی بوو بۆ شعرە جوانەکانی بوو. لە داخی تۆ ئەرێ کوردا قوڕی کوێ بکەم بەسەرما. لە داخی تۆ ئەرێ کوردا قوڕی کوێ بکەم بەسەرما لە ناڕێکیت ئەوا شێت بووم جلم دادڕی لەبەرما هەتا کەنگێ دەچێنی تۆوی ناڕێکی و براکوژی تەریق نابیتەوە توخوا ئەتۆ نامری لە شەرما. لە گرانیەکەی نەوەتەکان ڕۆژێ مامۆستا ئەحمەد شێواوم دی. دوو زەرفی پێ بوو سێ مریشکی تێدا بوو. لێم پرسی ئەو مریشکانە چیە وتی منداڵەکان حەزیان لە مریشکە ئەو مریشکانەم بۆ هێناوەتەوە. دوای ئەوەی کە مریشکەکەیان خوارد و بۆ بەیانی من چوومە ماڵیان سەردانم کرد دەگریا لە ژوورەکەی خۆی. لێم پرسی بۆ دەگریەی؟ وتی ئەو مریشکانە مردوو بوون. بۆم سەربڕین بۆی منداڵەکان بیخۆن. کارەسات لەوەیدایە. ئێستا بەبیرم دێتەوە. ئەو کات منیش لەگەڵ وی گریام. ئەوە ژیانی هونەرمەندان و ڕۆشنبیران و شاعیرانی ئێمەیە. چەند شاری کوردیان لێک بەردومان کرد، چەند دێ و دێهاتی کوردیان وێران کرد، چەند کوڕ و کیژی کوردی بێچارە کران بە پەتی داری سێدارە، چەند کوڕ و کیژی کوردی بێچارە کران بە پەتی داری سێدارە، چەند سەرداری کورد بێسەر کراون، چەند سمکۆ و قازی لە نێو براون. زۆر تێکەڵاوی لەگەڵ من هەبووە و بەداخەوە. شێواو زۆری کرد هەم لە ڕاپەڕین و هەم پێش ڕاپەڕینیش ڤیدیۆکانی ماوە. شعرەکانی شێواوی هەموو لەسەر نەتەوە بوون. کەسی کە پێشک نایە هاتبێ ڕاستە هەبوون بە دزی و ئەولا ئەولا بیان نووسێ بۆ خەلە ئەواستی بێ بەس وەکو ئاشکرا وەکو دە دەنگ دەنگ داتەوە ناو خەڵک هەر شێواوی ڕەحمەتی بووە. ساڵی 1985 لەگەڵ ئەو برادەرە ئازیزانە هاتووین بۆ سەیری دیمەنە جوانەکانی کوردستان. بۆ پێویستمان زانی کە بێینە زیارەتی بنەوشانی خۆشەویست، میوانی شێخ حسێنی بنەوشان بین، لەبەر ئەوەی کە ئیسانێکی زۆر لێهاتوو، زۆر مەردانە بوو لەگەڵ شاری قەڵادزێ و لەو لێقەومانەیدا بە جوانی قەڵادزێی گرتەوە و هەموو قەڵادزێش داوا لە خودا دەکا کە خودا بیپارێزێت. شعرێکت بۆ بڵێ بۆ پارەش تواش توای نەگوت تۆش تواشی نەکردووە بە گەورە و بەرز و پیرۆزی ماوەتەوە بەڵام بەداخەوە لە کنما کە مرد ئەو جار مردوەکان دەپەرستن بە زیندویش لایەکی لێ ناکەنەوە. ئەی لە ئێوارێ وەی لە ئێوارێ ئەی لەو جوانەی دیمەوڕۆ ئێوارێ پەرچەمی خاوی پەخشان پەخشان بوو بەسەر ملاندا هاتبوونە خوارێ. کەزی ڕەشماڵی چین چین و قەف قەف دایان پۆشیبوو چواردەوری گوارێ، دوو هەناری چووک تازە فەریک بوون لە ژێر سوخمەی سوور چەند جوان دەلارێ. دوو چاوی کاڵ و برۆی هیلالی بەسەر گۆنایدا گوڵاو دەبارێ. لێوی قەیتان و ددانی وردی دەمی وەک خونچەی گوڵی بەهارێ. سینگی سەدەفی پڕ لە وردەخاڵ باڵای هەڵچووبوو وەک داری چنارێ. لەنجە و ڕۆیینی وەک کۆتری ماڵی دڵی ئەوینی دێنێتە خوارێ. دەنگی ناسک و لێوی بە خەندەی دەرمانە دەبێ بۆ هەموو ژوارێ گەردەنی بێگەرد خاڵی سەر کوڵمی هەرزانە دێنێ سەرانسەر شارێ دوگمە و دۆڵاب و حێل و مێخەکی پاڕەی لەرزانەی دێ وەک قەتارێ دەست و مەچەک و پەنجەی شمشاڵی دوور بێ لە چاوی هەموو بەدکارێ پەروەردەی خاک و هەوای کوردستان دەستکردی دەستی پەروەردگارێ.